دوای بڵاوبوونەوەی گرتەیەکی ڤیدیۆیی لەسەر تۆڕی فەیسبووک و گواستنەوەیان لە چەند کەناڵێکەوە، دەنگۆیەکی فراوانی لێکەوتەوە کە گوایە ئەو مامۆستایە ئازاری دەروونی قوتابیەکەی داوە و توندوتیژی بەرامبەر بەکارهێناوە و ناچاری کردووە کە بگرێت. بەڵام لای خۆیەوە مامۆستا ناسا خالید ئەو دەنگۆ هەواڵانەی ڕەتکردەوە کە ئەو قوتابیەی ناچار کردووە کە بگرێت یان توندوتیژی بەرامبەر بەکارهێنابێ، بەڵکو تەنها بۆ خۆشی کارێکی وای کردووە. ئەو شتە وانە، ئەو شتە کە کرایە ئەو کوڕە ئەوە تەڵەبەکەیە، تەڵەبەکەن زۆر خۆشویستێ و ئێشتا زۆرن خۆشەوێ و هیچ ڕق و قینن بەرامبەر نەبووە، بەڵکو هاتچۆی عالین دەگە ماڵەکەی هەبووە. ئەو شتەش کە کرایە لە ڕۆژی جومعە بوو، وەکو ئیزافە تەڵەبەکانمان بانگ کرد وەکو سەفرەیەکی خۆشی لە ناو غورفێ کە تەڵەبەکەمان خۆشەوێ، بەس ئەومان تەسویر کردێ، لۆ تەڵەبەکانیمان تەسویر نەکرد، لۆ قسەمان لەوان نەپرسی کەواتە ئەوەمان خۆشەوێ نەک ڕقمان لێ بیت یان ڕق و قینەمان بەرامبەر بی. دوایش لۆ ڕۆژی پاشتر لە ماڵی بابی ئەو کوڕەی دەعوەت بینە، لێن دەڵێ شتەکەیان دیتیە و هەموو پێکەی خۆش بینە، ئەمەش وەکو یادگاریەک لە لای خۆن هێشتەوە. بەڵام ئەو شتە نەک برێ ماوەی زۆر لەکنەمە بی، ماوەی 15 ڕۆژ لەکنەمە بوو، ئیدی لە ناو موبایلی من دزرایە بە بلوتۆس، ئەوەی نازانین ئینشاڵڵا ئەوەش چارەسەرەکەین بیدۆزینەوە و ئامادەشم بەرامبەر هەر ئیجرائاتێکی یاسایی کە بەرامبەری من ئەنجام بدرێ من ئامادەمە. و هەروەها بڵێن کە دەڵێن مامۆستا توند و تیژی بەرامبەر منداڵە بەکارهێنا، یان زۆر جار گوێم لێ بیتۆڵێن مامۆستا ئەو گوندەی بەجێ هێشتێ ڕۆیشتە، بەڵکو لەوەتەی ئەو شتەش قەوما، ئەو شتەش برا بیتەوە من هەر لە ناو گوندی بیمە و ئێستا خەریکی تاقیکردنەوەکانی سەری ساڵین. بی هەتا کە ئەو کوڕە ئەگریە نە بەدەستی من وێی کەتیە نە لێدانی لێدرا، بەس تەبیعەتی وێ سێم قسە دەگە کرد ئەگریەتن، یعنی بەخۆی یان بەخۆی وایە نزام شەرمینە چیە، تەبیعەتی دڵی ناسکە زوو ئەگریە. لەلایەکی ترەوە نەجمەدین دەروێش باوکی قوتابیەکە بۆ سپێدە ڕایگەیاند کە لای خۆیانەوە لە مامۆستاکە خۆش بووە و مناڵەکەش خۆی وایە بە توڕەیی قسەی لەگەڵ بکەیت زوو دەگریت. ئەو مندارە منداری منە و پێشەکیەکە هاتینەوە ڕۆژە جوعمە بووە، هاتینە مەتکەبێ تەسویریان کردێ و ئەوە شتە ڕوودایە و ئێستا شتەکە برا بوویتەوە بەسە کەنارەکان و دووەلی دنیایەوە پیاگادارە و ئەمژ وەڵا لە ڕاهی خوا مامۆستای مەحافو کردیە. ئەوە عافو ما کردیە و هیچیش لە گۆڕێ نییە تازە، یان هێشتا شیوە نەبووە گەبرێم یان بە غەرەز بوو بی یان غەرەزی دەگەر هەبوو بی، ئەوە شتە بە غەرەز وشتی تێدا نەبووە و یعنی مامۆستاوانش چار مامۆستارێنە هەر چار داوەتی من بووینە و داوەتیشم کردینە و ئێستاش هیچ گرەیم لێ نینە و حافوشم کردیە و شتەکە لۆ خۆشی بووە گە کردیتیان و بە نەخۆشی نەبووە بە غەرەزیش نەبووە. ئەو مامۆستایم هەر نەناسیە ئەگە لێرەما ناسیە. ئەوە هەر مندارەکە بەخۆی کەمەندامە، مندارەکە هەر تەبیحاتی ناسکە، هەر تەبیحاتی ناسکە، ئەگە بە تووڕەی دەگەبرین هەر یەکسەر ئەو کاتیە دەست بە گریانیکە. لەبەرەوەی ئەوە سێ چار ساڵانم هەر لەسەر دکتۆرانە سوڕاندە، دوسی عەمەلیاتمان لۆ کردین، ئێسانەکە هەر بە توندی دەگەبرین، لە مارەشی دەگەبرین هەر ئەگریەی.